ئێوارەتان باش. بەردەوام ئێمە شتێکە بیستین لە ژیانا کە عەشقە. شعرێک ئەڵێت، عەشق نەبووە بە سیپاڵێ لە بەرتا بێ، یا بەرماڵێ خەوشی خۆتی پێ حەشارابێت، یا بەیاخێک لە هەر ڕەنگی هەڵکرابێت، عەشق ئێشقە لە ناختا بێ و بسووتێنێ و خەڵک پێ شاد بێت. ڕای هاوڵاتیان ئەپرسین لەسەر عەشق. بینەرمان بن، لەگەڵمانا بن. پێم وابێ هەر مرۆڤێک لە دایکە بێ بەر لە خۆی ئەشق لە دایکە بێ. عاشق بووم بەڵێ. من وەکو خۆم تا ئێستا عاشق نەبووم. بەس لای من عەشق واتا ژیان. عەشق درۆیەکی جوانە درۆ. تەبعەن ئینسان ڕۆژە لە ڕۆژانە عاشقە بێ بەڵام شەرت نیە هەر عاشقەکە بۆ ڕەگەزی بەرامبەر بێ. ئەگەر ژیان عەشقی لێکەنەوە هیچی نامێنێت تا بڵێی ئەمە ژیان پێی بڵێن ژیان بەس عاشق من بۆ مەعشوقەکەم هەمە. عەشق لای من وەک پێناسەیە بۆ عەشق، عەشق خۆشەویستیە بەرامبەر بە هەموو ئەو شتانەی کە لە ناخی ئینسانەکایە. من بە عەشقەوە گۆرانیم وتوە یانی عەشق تەنها بۆ کچێک نییە. بە دڵنیایی ئەوە نییە عەشق زۆر شتە. نا عاشق لە هەر شەرت نییە هەر بۆ کچێک بێ بۆ دایک بۆ نیشتیمان. عەشق هونەرە. عاشق بە هونەر و گۆرانیم. شەرت نییە عاشقی ئافرەت بی عاشقی دنیا بەڵێ من عاشقی وڵاتەکەم. عاشق بووم. شەرت نییە عاشقی کەسێکی تایبەت بی بەڵام عاشقی زۆر شتە بیت. سەوسەن، یەکێک لە شانۆگەرەکانی کە تۆ بەشداری تیا کردبوو، حیوارێک تەبوو، دیالۆژێک تەبوو لەسەر عەشق. عەشق یا تیاتا دروست دەبێ یان هەر نییە. یان قەت پێی ناگەی یان قەت پێی. یان قەتیش پێی ناگەی. عەشق شتێکە پێناسی نییە. نا من هەمیشە بەدوایەوم. عەشقی زۆر شتی بەس تەوزیعی کردووە بەسەر بەسەر هەموو چواردەورتا. In the moment I'm in love with Kurdistan. باوەڕت بێ شینی من ئێشی دڵە دڵ دەناڵێ بۆیە چاو شیوەن ئەکا دڵ چیایە خۆشەویستم چاوەکان تاڤگەی دڵن با بزانی دڵ پەرۆش بێ چاوت ڕزگارەکا جا بنووسە فەرها لەسەر تاقی دڵم ئەشقە ماڵی هەر دڵێ وێرانەکا. ئانێت کۆکەرەوە دڵم ئاڵێ عاشق لێرە لەم زەوی وشک و بێروونە نە چرۆی ماچێ دەراکە نە باران لێوی تەڕاکە. نەبایە قژی دادێنێ نە بێشکایە ڕایەژێنێ لێرە کێڵگەی عەشق نییە لێرە وەرزی عەشق نییە لێرە کێڵگەی عەشق نییە لێرە وەرزی عەشق نییە. هەریەک و بۆچوون و تێگەیشتنی خۆی وانە بەس لای من عەشق واتا ژیان ژیان بەبێ عەشق نابێ من ئەگەر خۆشەویستیم نەبێ بۆ تۆ یاخود تۆ خۆشەویستیەکە نەبێ بۆ کارەکەت بە تەئکید ژیان ناتوانی سەرکەوتوو بی لە هیچ. عەشق بۆ نیشتمان، عەشق بۆ سروشت، عەشق بۆ دایک باوک، عەشق بۆ خۆشەویست، ئەمانە هەمووی عەشقن، عەشقی خاک. بەڵام جانبی دووەمی کاک کاروان سەبارەت بە عەشق، ئەوەی کە بە ڕای من تەواو تا سەر ئێسقان کاریگەری کاتی سەر ئەو کەسە، بە ڕای من ئەوە عەشقێکی پاکە، ئەوە عەشقێکی پیرۆزە. نەک عەشقی درۆ. خۆی کێشەکە لەوەیە کە پرسیارەکە تەقلیدیە بەڵام وەڵامەکەی ئەوەنە قورسە ئەمەنە قورسە ئەمەنەش تەفسیر کراوە لە فکرا لە فەلسەفەیا لە ئەدەبا ئیتر لە هەموو بوارەکانی ژیانە یانی ئەمەنە لێکدراوەتەوە کە نازانی مانا حەقیقیەکەی خۆی چییە عەشق ئەوەنە بۆ بە بابەتێکی قورس. عاشق بووم بەڵێ. یانی سا لە دەستیاوە؟ بە شێوەیەک لە شێوەکان. ئەزانی چۆنە من ئەتوانم بڵێم ئیمڕۆ بە تایبەتی لەم کۆمەڵگەی کوردەواری خۆمانە بە تایبەتی عەشق لەگەڵ حەزا تێکەڵاوە کرێت یانی زۆر جار کەس چەند کەسە جەنابت چاوت دەکەوێ بە چەند بەڕێزێک ئەڵێ عەشقم لە زاوە لە زلامان کاتە حەزی لە زاوە حەزی لە ئافرەتێ بووە عەشقی نەبووە حەز بووە ئەڵێ عەشقی بوو یانی ئەمڕۆ بە ئەتوانم بڵێم بە زیاتر عەشق و حەز تێکەڵاوە کرێت. من عاشق بە هونەر و گۆرانیم. عاشق بۆ. کوردستانم بە شێوەیەکی گشتی. وشەی عەشق یەعنی زۆر مەعنا ئەگرێتەوە. هەیە عاشقی کچێک هەیە عاشقی با بڵێین عاشق مەعناکەی فراوانە عاشق مەعنایەکی فراوانی هەیە. قەت عاشق بوویت و گۆرانیەک وتبێ بۆ عەشقەکەت؟ نەخێر. ئەکرێ بە مانا تەقلیدیەکەی عەشق هەموو شتەکانی ژیانە عەشق بۆ مناڵە عەشق بۆ ئەو زەویە ئەڕۆی بەسەریا عەشق بۆ قۆنەرەکانی پێتە عەشق بۆ سەعاتەکەتە عەشق بۆ ئەڵقەکەتە عەشق بۆ مناڵەکەتە عەشق بۆ سروشتە عەشق بۆ نیشتیمانە عەشق بۆ ژیانە عەشق بۆ پیشەکەتە. خۆی لای من ژیان هونەرە هونەری ژیانە ئینجا ئیتر چۆنی لێگەیتەوە ئاواهیە یانی تۆ خۆشەویستی کردن عەشق کردن یانی هونەری تایە بەڵام نەزانی هونەرەکەی عەشق بیت. کەواتە عەشق فێرێ بین یان تیامانە ئەژی؟ تیامانە ئەژی بەس بیبینی باشە بزانی چۆن چۆن تەسەروفی پێوەکەی. ئەتوانی باسی عەشقی هونەرمان بۆ کەی خۆت؟ ئەزای کە باسم کرد سیحرەکەی تیا نامێنێ لەبەرئەوە سیحرە با لای خۆم بێ جوانترە. عەشقی سەگم ئەوە یەکێکە لەو شتانەی کە زۆر زۆر عاشقم هەموو سەگێک بەتەناوی خۆ نا هەموو سەگێک کە بینم یەکسەر ئەگەر باوەڕمان بەوە بێ ڕۆح زیینوو بێتەوە ڕۆح جارێکتر زیینوو بێتەوە تەسەورەکەم لە ڕۆحی پێشووترمە سەگ بوو بێتم ئەوە عاشقی بووی ئەمە عاشقی سەگ باشە عاشق لای تۆ چییە؟ عاشق عیلاقەیە پێگەیشتنە کۆمیونیکەیشنە چی پێوترێ قسەکردنە تەواسڵە بێک حیوارە لەگەڵ یەکتریا عیشقەوەیە ینی لەوە زیاتری شتێکی تر نییە جگە لەو گیانداری کە باس کرد عاشقی شتێکی تر نییە لە ژیانتا عاشقی زۆر شتی بەس تەوزیع کردو بەسەر بەسەر هەموو چوار دەورتە کردویا زۆر زۆر مەسەلەن سەگەکە عشقێکی زۆر زۆرەی تێ ڕەفیقە خۆشەویستەکە و نزیکەکە و عشقێکی زۆرەی تێ دایکە عشقێکی زۆرەی تێ باوکە عشقێکی زۆرەی تێ بەس بەپێی بەپێی هینی خۆی چەنیش وەرگری کردوایە وەکو خۆیتەوە یا کردوایە تۆ زۆر عاشقتر بی لەوان زیاتریت. ئەڵێن ئەوانەی کە عاشقی شتێکن دایمە ئازارێکیان هەیە تۆز بۆ ئازارەکەی شەر نیە عاشقی کچێک بی شەر نیە عاشقی خۆشەویستێک بی وانە؟ عەشق بە ئازارەکەوەی جوانە. نا عەشق هەمیشە جوانە بەڵام ئازارەکەی جوانترێکە عەشق خۆی بۆ خۆی چێژێکە ئازارێکە کە چێژی لێ وەرەگری. ئەو دڵۆپە بارانەش کە ئەبارێ من پێم وایە ئەشقی ئاسمانە بە زەوی کە دەستی ناگا بە زەوی بە فرمێسکەکانی زەوی ماچەکا و ئەشقێکە کە من پێم وابێ ئەشق مانایەکی لە یەک مانا لە یەک وشە لە یەک ڕەستا ناتوانی دەری بخەیت. بە خێرایی یەک پرسیاری لێکەم ئاشقیت؟ ناوەڵا عاشق نیت؟ هیچ. عاشقی هیچ شتێک نیت؟ بەس دایک و باوکم. عاشق بووم. عاشق بووی ئێستا عاشقی هیچ شتێک نیت؟ عاشقی نیشتیمانم عاشقی دایکم بەس پێم وابێ عاشق بوون بۆ ڕەگەزی بەرامبەر کۆمەڵێ خاڵە هەیە هەنێ جار عاشقەکان وا تەسڕوفاتەکەن دواتر خاڵە لاوازەکان واکەن لەوانی تر واز لەو عاشقە بێنن. بۆیە تۆش وازی لێ ناوە لە عەشق؟ حەتمەن. بەڵام تا ئێستاش عەشقەکە تیاتان ئاژی لە خۆت؟ هەیە بەس ناتوانێ وەکو جاران بی. گەنجەکانمان ئەڵێن بەڵێ عاشقین ئێمە باشە ئایا ئێوە عاشقن؟ نەخێر. بۆ؟ عاشق کە تر چینە تەمەنەوە تر عاشق نابین؟ وەڵڵای شەرت نییە بەڵام بارێکە و خەریکی مەشاکل و نان پیاکردنی خۆیەتی. بۆیە عاشقمان بیر چۆتەوە؟ تەبە تەکید. لە پرسیار لە بەڕێز دەکەم عەشق پەیوەندییە بۆی کە پیر بیت ئیتر عەشق نەمێنێت؟ نەخێر. یانی تۆش تا ئێستا عاشقیت؟ شەرت نییە عاشقی ئافرەت بی عاشقی دنیا بەڵێ من عاشقی وڵاتەکەم. زۆر سپاس. ئەم بۆچوونی ئەم هەمان بۆچوون تێ عاشقی بە تەئکید بە تە هەرێکە و پەیوەستە بە شتێکەوە عەشقەکە شەرت نییە بۆ شتێکی دیاریکراوە بێ هەرێکە و ڕێڕەوێکی خۆی هەیە لەوانەیە شتێکی دیاریکراو لە مێشکیا بێ عاشقی ئەو شتە بێ. نەخێر. قەت عاشق نەبوویت؟ تەبعەن ئینسان ڕۆژە لە ڕۆژانە عاشقە بێ بەڵام شەرت نییە هەر عاشقەکە بۆ ڕەگەزی بەرامبەر بێ لەوانەیە تۆ عاشقی یەکێک بی با بڵێین دایکت بێ باوکت بێ یەکێکی تر بێ بەڵام ڕۆژێ لە ڕۆژان هەر سۆزێکە بۆ یەکێک هەر بوو. باشە بەینی خۆم و خۆت بێت باشە تا ئێستا عاشقی کەسێک نەبووی کچێک نەبووی تۆ؟ ئەگەر بڵێم نا ڕاست ناکەم. عاشق بووم. تا تا ئەژی ئێستاش؟ نەخێر. دەکەواتەوە لەوانەیە عاشق نەبێت. لەوانەیە خۆشەویستی بێ. زۆر سپاس. ئەڵێ من کەسێکم خۆشویست و پێڵێ عاشق بووم بەڵام لە دەستی یاوە باشە ئایا عاشق خۆشەویستیە یان عاشق بە بەردەوامی تیاتە ئەژی مستحیلاتە ینی مەحاڵە ڕۆژە ڕۆژان بیری بچێتەوە. سپاس بەڕاستی من نازانم من لەوەی لەگەڵ ڕای کاک ژوانا نیم لەبەرئەوەی من تەسەورەکەم ئەگەر ژیان عەشقی لێکەنەوە هیچی نامێنێت تا بڵێ ئێمە ژی پێی بڵێن ژیان قەناعەتم بەوەیە عەشق بۆ هەمیشە ئینسان لە ئینسان ئامێنێت خۆشەویستی ئەو شتەیە من بۆ تۆ هەمە بۆ هەموو خەڵکی دنیا هەمە بەس عاشق من بۆ مەعشوقەکەم هەمە ئەو کاتێک کە سەی ئاسمانەکەم مەعشوقەکەمە بینم بەس ئەو کاتی سەی زەویەکەمە توانم بوونەوەرەکانی تر ببینم مەعشوقەکەم جیاوازترە لە هەموو خەڵکانی دنیا ڕاست عاشقی تۆ کێیە؟ ئەو عاشقی من ڕەنگە ڕەگەزی بەرامبەرم بێت لەگەڵ ئەوەی زۆر جار لەوانەیە وشەی عاشق تێکەڵ بکرێت من تەسەوری من وایە نازانم ئەوانەی لە من عاشقترن لەوانەیە پێناسی جیاوازتریان هەبێ بە قەناعەتی من عاشق ئەوەیە تەنها بۆ ڕەگەزی بەرامبەر ئەتوانێ مرۆڤ کچێکی عاشقی کچێک بێت خەڵک ئەڵێ عاشقی دایکمم من ئەزانی دایکم ئەگەر باسی دایکم کەم سۆزم بیرەکەوێتەوە بەس ئەگەر باسی عەشق کەم ئەبێ عەشقی مەعشوقەکەم بم مەعشوقەکەم ئەو کەسەیە کە جوانترین بوونەوەری دنیایە لەلام ڕاستە دایکم سۆزی پێ بەخشیوم من نیشتیمانم خۆشەوێ ئامادەم لە پێناوی بمرم بەس لە پێناوی عەشقەکەما لەدایک بووم ئەڵێم عەشقەکەم لە پێناوی ئەوە لەدایک بووم لەبەرەوە عەشق ئەو شتەیە تەنها توانی بۆ کچێکە هەبێت ئەوە جوانترین شتە لەبەرەوە نابێت تێکەڵ کرێ لەگەڵ خۆشەویستی ئەوە ئاماژەم پێیە خۆشەویستی بۆ هەموو خەڵکی دنیا من خۆش من ڕقم لە هیچ کەسێ نییە لە دنیا بەڵام عەشقی یەک بوونەوەرم ئەتوانم کە ئەو ببینم وشەی عەشق لە ئەوا کۆکەمەوە. لەبەرئەوەی کە ئینسان بیەوێت کەسێکی خۆش بوێت تەبعەن من باسی عەشقی کوڕ و کچێک ئەکەم یەکێک بێ کەسێکی خۆش بوێ ئەنواع شکڵە گۆڕێ ئەنواع درۆکات تاو کەسە خۆشی بێت لەبەرو عەشق درۆیەکی جوانە بەس دوایی لەوانەیە ئەو کەسە وا دەرنەچێت. باشە ئەگەر مادام درۆیەکی جوانە کەواتە ئەوە عەشق نییە. دەردی مەسەلەکە ئەڵێ دایما ئەڵێ no comment هیچ تعلیقێک نییە بۆ مەسەلێ نازانم تۆ درۆیەکەی درۆیەکی هی نییە تەسەوەر ناکەم ئەو درۆیەکی ڕەش بێ درۆیەکی سپیەیەکی بۆ ئەو کەسە توی خۆش بێ چونکە تۆ دڵی ئەو کەسە دەوێت من لەم دەقەیە عاشقی مەگەڵ ئا من لەم دەقەیە عاشقم عاشقی چیم عشقانی خێزانی خۆمم لەبەری کە من بە عاشقەوەم هێناوە. ئەلیساندرۆ باریکۆ لە ڕۆمانی ئاوڕیچما ئەڵێت، ئای چەند سەختە بە تاسەی خۆشەویستیەکەوە بمریت کە ئەزانی هەرگیز پێی ناگەیت. ئایا ئەشق ئەو شتەیە کە هەرگیز پێی ناگەین؟ لە هەموو شتێکان ناتوانین بێژین پێی ناگات، بەڵام وشەیەکی زۆر جوانەیە گەورە بیرەمەندێک ئەڵێژێ ئەگەر کەسێکت خۆشەوێ مەیهێنە گە ئاشقی کەسێکی مەیهێنە بۆ ئەشقە کەمە بێتەوە ئەشق شتێکە چۆن بێژم داکوتراوە من زۆر جار وتمە وتمە دڵ وەکو هێلانەیەک وایە کە هەموو شتێکە گرێتە خۆی لە خۆشی دەرەکا بەڵام ئەشق وەکو تابلۆیەک وایە وەکو تابلۆیەکی وێنە وایە کە هەموو کات بەسەر دیواری دڵۆ ئەمێنێتەوە کە زۆر جار پەنجەرەی دڵ کە لائەدەی بە شنەبایەکی خۆشەویستی ئەو ئەشقە کە من باسی ئەکەم دڵ فێنکە بێتەوە فێنک. ئەم ئازارە چییە؟ پێی ناگەین بەو شتەی کە ئەمانەوێت، بۆیە هەر عاشقین؟ عەشق وەکو چۆن خۆشی هەیە وەکو چۆن نەشئەی هەیە وەکو چۆن مانا بەخشێ بە ژیانە بە هەمان شێوە ئازاریشی هەیە یعنی چۆن ئەم لای ئەگری ئەبێ حساب بۆ ئەو بۆ ئازارەکەش بکەیت کە تایەتی. عەشق پێیەگەیت بەڵام جوانی عەشق ئەوەیە تازە بێتەوە بەڕاستی عەشق مانووە بێت عەشق پیرە بێت عەشق ئەکەوێتە لەحزەی مردن عەشق ئەگاتەوە لەحزەی تر بمرێت بەڵام بە یەک لەحزە زینووە بێتەوە بێتەوە بە عەشقێکی تازە ئەو شتانەی کە هەموو باس کرد باسم کرد ئاماژەم پێ عاشقی بوو مەسەن سروشت نیشتیمان سەعاتەکەی دەسم دایکم ژنەکەم کچەکەم کوردستان هەمووی لەحزە لە لەحزەکانە بێزار بووم لێی بەڵام کێشتە لەحزەی مردن تازە بێتەوە ئەبێ بەو لەحزەی کە تازە و عەشقی بوویت. من پێم وتی ئاماژەم پێ ئێستا بۆ خۆم شخصی خۆم ڕەنگە عەشقێکم هەبێ بۆ بۆ کارەکەی خۆم ئەگەر نەتوانم عەشقم نەبێ بۆی ناتوانم سەرکەوتوو بم تۆ وەکو ئەوەی کە ئیشی ڕۆژنامە نووسێکی ئیشی ڕاگەاندن ئەگەر خۆشەویستی عەشق نەبێ بۆ ئیشی خۆت پێم وانە بتوانێت سەرکەوتوو بی بۆ نمونە من ڕەنگە هەر لە کاتی ئەو کاتی کە فامم کردووەتەوە و هەستم بە ژیان کردووە لەناو خۆشەویستیا ژیاوم و ئێساش خێزان پێکهێناوە لە عەشق یانی من عەشق دروستی کردووم. عەشق تەنها دوو وەکو عەرزم کردی ئەو عەشقە نا کە موبالەغەی تیایە ئەو عەشقە نا کە تەنها ڕووکەشێکە بۆ هەڵخڵەتاندنی کەسی بەرامبەر. باس لە عەشقەکەین عەشقێکی تەواو. عەشقی پاک ئەوەیە کە وەکو باسم کردی هەر شتێک کە ناخی ئەو کەسەی هەژان و بە پاکی بەرەو بە پیرۆزی بەرەو ڕووی چوو ئیتر ئەو عەشقە وەکو یەکەم سەرەتا ئاماژەشم پێکرد عەشقی خاکە عەشقی نیشتمانە عەشقی سروشتە هەر عەشقێکە ئەو ئەو لایەنە من باس لەکەم هەموو کاتێ هەموو کاتێ ئازادانی نیشتمان کە ئەو عەشقە پیرۆزەیە لە ناخی هەر هەموومانە هەیە. ئەوە یەکێکە لەو عەشقە پیرۆزانەی کە هەموو کاتێ ئازارمات. هەموو هەموو زوڵمێ هەموو ناڕەحەتیە بەرامبەر بە نیشتمان کە ڕووئا ئەوە ئەو عەشقە پیرۆزەیە کە لای من ئازاری ناخمە. ئێمە لەم بەرنامەیە یەکێ لە گۆرانەکانمان کە دامان ناوە گۆرانەکەی جەنابتە لەبری هەست بە عەشقەکەی تیایە ئایا عەشق هەر ئەوەیە کە کەسێکت خۆشەوێ کچێکت خۆشەوێ ڕەگەزی بەرامبەرە؟ نەخێر لەوانەیە ئەو گۆرانیەش کاریگەریەکەی لەوا بێ کە من بە عەشقەوە ئەو گۆرانیەم وتوە یانی عەشق تەنها کار بۆ کچێک نییە عەشق بۆ هەموو شتێکە عەشق لەوانەیە بۆ چواردەوری خۆ بێ لەوانەیە عەشق جۆرێک لە ئینتیما بێ بۆ خاک هەندێ جار یعنی ئێمە بینیمانە کە مرۆڤ لە پێناوی هەرچییە کە تۆ قوربانی لە پێناوایە کەواتە عەشقێکە بۆی هەیە کە ئێمە زانین بە درێژایی مێژووی مرۆڤایەتی مرۆڤ قوربانی لە پێناوی گەلێ شتایەوە کە غەیری ئافرەتەیە غەیری شتێکی ترە ئەو عەشقە تەقلیدیە کە خەڵک باسیەکات. چاوەڕێی موژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە بەڵکە فەرمایش بکا گوڵ بولبولم با بێتەوە واوعیدی بەفری زستانە و فیراقم کەوتە دڵ مەر بە بای وادەی ویساڵت کێوی دڵ ڕەش بێتەوە میروەحەی زوڵفت لە دەوری ئاوری ڕووت بێچمۆ ئاگری عیشقت بە ئاوی چاوی من دەکوژێتەوە سوچی زوڵفت بوو کە پەروانەی دڵم ڕووی کردە ڕوو ئاگری وەسڵی شەم و پەروانە شەو دەکرێتەوە خەتی مێهر و زوڵف و خاڵی حجەتی موڵکی دڵە نەخشیە و مۆرە بە ئاوی قوڕقوڕە ناچێتەوە. ئەگەر عەشق بریتی بێت لەوەی کە کوڕ و کچێک یەکتریان خۆش بێت، کوڕێک کچێکی خۆش بێت یان کچێک کوڕێکی خۆش بێت، ئەی بۆچی ئەوانەی کە عاشقی کوڕێک بوون لە ساڵەکانی ڕابردووە عەشقەکانیان فرۆشتەوە بە هەندەران ڕۆشتن و ئەم وڵاتەیان بەجێهێشت؟ تەوان خەفەتە بە تەئکید لەبەرئەوەی کە ئەویان هینە ئەویان ئەویان درۆکردنێکی ڕاستیە لەبەر یەک سەبەب چونکە تۆ یەکێکە خۆشەیە باش ئەی لەبەرەوە بۆ پێوترێ دەستبڕین پێوترێ دەستبڕین ئەگەر تۆ یەکێکە خۆش بێ ئەگەر ئەنوا ئەوروپاش بێتە ڕێگات ئەبێ نەڕۆی بۆ لەبەری کە ئەوە خۆشێ دوای ئەوە قەیچێکە ئەوانیان بۆ فرۆشتەوە ئەوش عەشقیان بۆ ئین کرد ئەوانە عەشق بوون یان تەنها حەزێک بوو هیچ چیتر وەڵا ئەوە حەزە قسەکەی تۆیە حەزە ئەی باشە بۆ نمونە بۆ شتێکە نەڵێ ئەم هەموو خەڵکە ڕای کرد ڕۆی بۆ ئەوروپا بم بۆ نەڕۆشم ئەم وڵاتم خۆشەویست ئەی نامی ژۆک و ئەم خەڵکە محتاجم ڕۆمە دەرەوە ئەم هەموو خەڵکی کە ڕۆی ئێستا هەمووی سێرەکەی خانووی کڕی ماشەڵا عەرزی کڕی شتی کڕی منیش لە شوێنی خۆم. من ڕاستیەکەی کاتی خۆی نەک ئیستا کاتی خۆی عاشقی هەندەران بووم چوار جاریش لێم دا و ڕۆشتم نەگەشتم بە عاشقەکەم بەڵام ئیسا پەشیمان نیم لەو کە نەگەشتووم. بەڵام خەوێکە لە لای تۆ گەشتن بەوە؟ نا خەو نییە ناوەڵا دەگمەن نییە. ئەوەش خەو تیا نەماوە؟ تیا ماوە بزیان تا مردن لە ناخیا عەشق هەر ئەمێنێتەوە بۆ هەموو ڕوانگەکان بۆ هەموو بوارەکان. تۆ توانی کەسێکت خۆش بوێ یا وڵاتێکت خۆش بوێ یا شتێکت خۆش بوێ بەڵام لە هەموو شتێک گرنگترەوەیە تۆ لە دواجارە تۆ و ئەو کەسە یا تۆ و وڵات یەک چۆن ئەڵێی یەک وەحدە پێک بێنن یا یەک یەک بوون پێک بێنن. عاشقیت؟ In the moment I'm in love with Kurdistan. In the moment I'm in love with Kurdistan. بەندانی عەشق و وەرینی گوڵەگەنم و گریانی شەهیدستانە عەشق چۆن ئەڕوێ بڵێ چۆن لە ترسی سێبەری چەقۆ و ڕێژنەی گوللە و تارمایی مەرگ عەشق چۆن ئەکرێ بڵێ چۆن لە سێبەر چۆن هەتاوەچنی و گوللە کوا خەندەی لێ ئەبێ و لە مەرگ کوانێ هەناسە عەشق چۆن ئەژی بڵێ چۆن. نیگاکانت کۆکەرەوە دڵم ئەڵێ. عەشق لێرە لەم زەوی وشک و بێروونە نە چرۆی ماچێ دەراکا نە باران لێوی تەڕاکا نە لە کۆتاییا ئەڵێم یەکتری ئەبینینەوە کاتێکی شاد خواحافیز. پێم وابێ هەر مرۆڤێکە لە دایکە بێ بەر لە خۆی ئەشق لە دایکە بێ. عاشق بووم بەڵێ. من وەکو خۆم تا ئێستا عاشق نەبووم. بەس لای من عەشق واتا ژیان. عەشق درۆیەکی جوانە درۆ. تەبعەن ئینسان ڕۆژە لە ڕۆژانە عاشقە بێ بەڵام شەرت نیە هەر عاشقەکە بۆ ڕەگەزی بەرامبەر بێ. ئەگەر ژیان عەشقی لێکەنەوە هیچی نامێنێت تا بڵێی ئێمە پێی بڵێن ژیان بەس عاشق من بۆ مەعشوقەکەم هەمە. عەشق لای من وەک پێناسەیە بۆ عەشق، عەشق خۆشەویستیە بەرامبەر بە هەموو ئەو شتانەی کە لە ناخی ئینسانەکایە. من بە عەشقەوە گۆرانیم وتوە یانی عەشق تەنها کار بۆ کچێک نییە. بە دڵنیایی ئەوە نییە عەشق زۆر شتە. نا عاشق لە هەر شەر نییە هەر بۆ کچێک بێ بۆ دایک بۆ نیشتیمان. عەشق هونەرە. عاشق بە هونەر و گۆرانیم. شەر نیە عاشقی ئافرەت بی عاشقی دنیا بەڵێ من عاشقی وڵاتەکەم. عاشق بووم. شەرت نیە عاشقی کەسێکی تایبەت بی بەڵام عاشقی زۆر شتە بیت. سەوسەن، یەکێک لە شانۆگەرەکانی کە تۆ بەشداری تیا کردبوو حیوارێک تەبوو دیالۆژێک تەبوو لەسەر عەشق. عەشق یا تیاتا دروستە بێ یان هەر نییە. یان قەت پێی ناگەی یان قەت پێی. یان قەتیش پێی ناگەی. عەشق شتێکە پێناسی نییە. نا من هەمیشە بەدوایەوم. عەشقی زۆر شتی بەس تەوزیعی کردوە بەسەر بەسەر هەموو چواردەورتا. In the moment I'm in love with Kurdistan.